هەوڵ و لێکنزیکبوونەوەی یەکێتی و پارتی بەناوی ڕیفراندۆم و پرسەنەتەوەییەکانەوە بۆ چوونی جیاوازی لەلای بەشێکی زۆر لەو حیزبانە دروست کردووە کە یاسا بەسەروەر و پەرلەمان بە مەرجع و دەستگا شەرعیەکان بە ڕێگە چارەسەر دەزانن. ئەوان بۆ چوونیان وایە بڕیار لەسەر پرسەنەتەوەیی و نیشتیمانیەکان بەبێ دابوو دەستگا یاساییەکان بڕیارێکی ناتەواو دەردەچێت. یەمە لەگەڵ ڕیفراندۆمەکان کە ڕیفراندۆم کرا نەتیجەکەی هەرچیەک بوو بڕیار لە نەتیجەکەی بدرێت و بۆ هەڵنەگیرە بۆ فاوازات. باشی خواستێک هەیە کە مەسەی ڕاپرسیە یا گەشتپرسیە کە بەڕاستی ئەمەش ئەگەر پرسەکانی تر پێویستیان بە کۆدەنگی و یەکدەنگی و هەماهەنگی نەبێت، ئەم پرسە لە هەموو پرسە زیاتر و بە تاکید پێویستی بە هەماهەنگی و یەکدەنگی و هەماهەنگی زیاترە. بۆ پرسە گرنگەکان پرسە نیشتیمانەکان پەرلەمان مەرجا بێت. هەموو کوردێک و هەموو لایەنێکیش لەم مەوزوعە هیچ کەس باوەڕ ناکەم مخالیف بێت لەوە کە ڕیفراندۆم کرێ و یاخود دژ بێ بە سەربەخۆی کوردستانی ئەوانە. بەڵام خەڵک تێبینی لەسەرەوەیە کە بان ناوماڵی خۆمان ڕێککەین و لەگەڵ ڕێخستنی ناوماڵی خۆمانە ئەوجا هەنگاوەکانی ئەوی تریش بینی. بۆچوونی بەشێکی زۆر لە هاوڵاتیان و چین و توێژە جیاوازەکان وایە ئەوەی ئەمڕۆ لەژێر پاساوی یەکریزی و سەربەخۆیی کوردستانەوە دەکرێت جگە لە دروشم هیچی تری تێنەپەڕاندووە. گەڕانەوەیە بۆ هەمان ئەو ساڵانەی کە حیزب لەسەر و هەموو شتێکەوە بووە. گەڕانەوە بۆ دۆخی ڕابردوو کە تەنها دوو لایەن نوێنەراتی کوردیان کرد. ڕابردوویەکمان هەیە لەو بارەیە کە تا ئەندازەیەک لاوازی پێوە دیار بووە. ئێستا زیاتر پێویستان بەوە هەیە کە لایەنەکان هەمووی خاوەن یەکدەنگ و یەکسەنگ بن بۆ ئەوەی پرسێکی گەوری ئابەو شێوازە کە پرسی ڕیفراندۆمە لە ناو هەرێمی کوردستانە جێگای بکاتەوە و جێگای خۆی بگرێتەوە، پاشان ڕیزەکان پەرتەوازە ناکات. کوردستان هەردوو دوو لایەنێتیان نیە. پێویستە حساب بۆ لایەنەکانی ترش بکرێت و هەموویان بە یەک دەنگ و بە یەک دەست بە یەک هەڵوێست ئەو باسە بەرەو پێش بەرن، چونکە لەوانەیە ئەگەر تاگلایەنە و تەگڕەوانە بڕۆن پرۆسەکە سەرکەوتوو نەبێ. ئێستا بەشێکی زۆر لە هێزە سیاسیەکان هاوڵاتی و توێژە جیاوازەکان هەمووی کۆکن لەسەر مافی ڕیفراندۆم و سەربەخۆیی و هەموو ئەو پرسانەی وەک پرسێکی نیشتیمانی مامەڵەیان لەگەڵ دەکرێت. بەڵام وەک خۆیان دەڵێن لە ئێستا و لە ڕابردوودا ئەم دوو هێزە سیاسیە وەک بازرگانی مامەڵەیان پێوە کردووە. بەڕای هاوڵاتیان و لایەنە سیاسیەکان ئەرکی سەرەکی هەموو هێز و لایەنە سیاسیەکان ئێستا بریتیە لە باشکردنی دۆخی ئابووری هاوڵاتیان و بڕیاردانیش لە پرسی ڕیفراندۆم و سەربەخۆیی پێویستە لە پەرلەمانەوە بێت، نەک مەکتەبی سیاسی یەکێتی و پارتی. دانا حامید، KNN.